بینەرانی ژنتیڤی لە هەر شوێن و جێگەیەکەوە تەماشای ئێماکەن. بەیانیتان باش، سڵاوتان لێبێت. ئومێدەوارین لەم ڕۆداکە لە گزنگا لەگەڵ ئێوە پێک گەیشتوین، لەگەڵ لاڤین و هاوڕێیانمان بتوانین ئەم دوو کاتژمێرەی لەگەڵ ئێمەدا دەمێننەوە، کاتژمێری دەستپێکێکی باش بێ بۆ ڕۆژێکی باش. هەروەها منیش سڵاوێکی تایبەتیم بۆتان هەیە بینەرانی ژن تیڤی. ئەم ڕۆژێک و ئەڤی ناماژەی پێدا کۆمەڕێک بڕگەی دەوڵەمەند و بەسوودمان بۆ ئامادەکردوون. لەگەڵماندا بن بزانن گزنگی ئەمڕۆ چی لە خۆی گرتووە، و هاوکات لە بەرەبەیانی ئەمڕۆدا تۆسێ کەشوهەواکە لە چاو هەفتەکانی ڕابردوودا تۆزە فێنکتر بووە، بۆیە ئینێرجییەکی زیاترمان هەیە بۆ وادارم تا ئاخری بەرنامەکە وابی لاڤین زووەکەی وادارم تا کۆتایی بەرنامەکە وابی. ئەمڕۆ زیاتر هاوڕێ یان جەختیان کردوتەوە سەر یەک بابەت کە ئەمڕۆ خۆی ساڕۆژی ئەو بابەتەوەیش ڕۆژی تێکۆشانە لە بەرامبەر کارکردنی منداڵاندا. بەڵام لەگەڵەوەشا کۆمەڵێ بەرگە و بابەتی جیاوازیش هەر لە خۆی ئەگرێت بەرنامەی ئەمڕۆمان. دەستپێکیش وەک هەمیشە لاڤین کۆی هەواڵەکان وە گرنگترین هەواڵەکان لە یەکشەممەی ڕابردوو هەتا ڕۆژی ڕابردوو کە شەمە بوو کۆی کردوتەوە. با بزانین ئەم هەواڵانە چین و چیان لە خۆ گرتووە. دێن کوردیسکە ئینترەسن دەنگی ژنێکی کورد لە پەڕەمانی سویدا بۆ یەکلاکردنەوەی کابینەی حکوومەتی سوید هەر لە دەستپێکی هەفتەی ڕابردوودا بووە باسێکی گەرمی میدیاکان، هەمووان لە چاوەڕوانی وتارەکەی ئامینە کاکەباوەدا بوون. ئەو دەنگەی ئامینە ژنە شۆڕشگێڕی کورد و پەرلەمانتاری سەربەخۆی وڵاتی سوید هەمووانی بەپەرۆش کردبوو تا لە کۆتاییدا بە چەند مەرجێکی ئامینە حکومەتی سوید مەرجەکانی پەسەند کرد. ئامینە مەرجەکانی بریتی بوون لە نەفرۆشتنی چەک بە تورکیا و داکۆکی کردن لە دۆزی کورد بە تایبەت لە ڕۆژئاوای کوردستان بۆ هەڵنەوەشاندنەوەی کابینەی سۆسیال دیموکراتەکانی سوید. دژی فاشیسم و دیکتاتور، دژی ئەو بەربڕیانەی کە خەڵکەکەمان نەکوژن وڵاتمان داگیرەکەن، مناڵمان بە بۆم دەکوژن، ئێمە قەتقە ناتوانین بێدەنگ بوەستین. هەمیشە ئیدامە هەیە دژی ناعەدالەتی، دژی پیاومەزنی مارسالاری و دژی فاشیسم و دیکتاتور. سپاس. هەروەها لە شەوی شەشی حوزەیراندا لە شاری هەڵەبجا ژنێکی گەنجی تەمەن 25 ساڵ ئاگری لە جەستەی خۆی بەرداو بەهۆی سەختی برینەکەشیەوە گیانی لەدەستدا. هاوکات لە شارۆچکەی خانەقینیش ژنێک بە هۆکارێکی نادیار لە ڕێگەی هەڵواسینەوە کۆتایی بە ژیانی هات. ئەمە لە کاتێکدایە لە پێنج مانگی سەرەتای ساڵی 2022دا لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان 25 ژن بە شێوازی جیاجیا کوژراون. لەلایەکی دیکەشەوە سندوقی دانیشتوانی نەتەوە یەکگرتوەکان ئەنجامی ڕاپرسێکی لەسەر بەشودانی ژنان لە خوار تەمەنی 18 ساڵیەوە بڵاو کردوتەوە. بەپێی ڕاپرسیەکەش لە ساڵی 2021دا هاوسەرگیری پێشوەختە لە عێراقدا گەیشتۆتە لە سەدا 25 و لە هەرێمی کوردستانیشدا گەیشتۆتە لە سەدا 22. هەر سەبارەت بەم توندوتیژیانە ڕێکخراوی ژنانی ئازادی کوردستان ڕژاک لە قەڵای شێروانە لە شاری کەلار ڕاگەیەندراوێکیان لەسەر کوشتنەکانی ژنان بڵاو کردەوە و ئاماژەشیان بەوەدا. توندوتیژی بۆ سەر ژنان، توندوتیژیە بۆ سەر کۆمەڵگا و ژنان، و ژنان لە ژێر ناوی ناموس و مڵکداریدا سەمیان لێدەکرێت و دەکوژێن و بەکاڵا دەکرێن. یەکێکی دیکە لە هەواڵەکان لە شەوی چوارشەمەدا تەقینەوەیەک لە شاری هەولێر ڕوویدا و بە هۆیەوە زیان بە ژمارەیەک ئۆتۆمبیل کەوت. بە گوێرەی زانیاریەکانی ژمارەیەک میدیای عێراقی تەقینەوەکە هێرشێکی فڕۆکەی بێفڕۆکەوان بووە. هاوکات هێزە ئەمنیەکانی هەولێریش دەڵێن فڕۆکەیەکی بێفڕۆکەوان خۆی کێشاوە بە ڕێگای پیرمام هەولێردا. هەروەها لە شەشی حوزەیرانەوە شاندی ئاشتی بۆ پاراستنی کوردستان کە لە حەوت کەسایەتی کورد و بیانی پێکدێن و نوێنەرایەتی سەد ڕێکخراو دەکەن بە ئامانجی ڕاگرتنی هێرش و داگیرکاریەکانی دەوڵەتی تورکیا لەسەر باشووری کوردستان و ڕۆژئاوا و باکووری کوردستان
هاتونه تا هرمی کردستان و سردانی بشگل لعن سیاسی کنو پارلمانترانو هدپو پیدو نینراتی باکورو روشالاتی سوریان کرد. به هوی او روشا خراپو قیرانانی هرمی کردستانی گرتو توا لم هفته داش ماریگ لارخ راوکانو چالاکوانم مدنیکان گربونو داوی ازاد کردنی چالاکوانانو دابزاندنی نرخی سوتمنیان کردو راشیانگیان چیتر دسلاداران لبرانبر مافی خلکی بیدان نبنو تومدباران روبروی یاسا بگرینو داوی لحرمی کروسان و حکمتو لانه پیوندی دارکان دکین بشیوی لشیوکان ازادی ام بد ام ازادی خوازان و ام کسانی که جیراون بشوی بر ببرین چون که داوی مافو حقو حقوقی خویان کردو هر و حال پیداو درخستنی توانه گنچن و بهرکانیان پیشنگه اکی سی روشی با پیمانگه هنر جوانکانی سلیمانی کرایوا شوکاری و میوزیک و شانوی تیدا بو خوینکارانی پیمانگکا دلخوش بون با درخستنی توانکانیان و دلین پیویست من بویا هنرمندانی با تایبت شوکر شاراوان توانین زیادر توانکان من در بخین هاوکاد لشاروچکی کلر با بشداری جماریگ لجنانی شاروچکو شاردکانی گرمیان راکردنی ادوانسینگ باره وچو تیده سی جن توانیان سرکوتن بدست بهنن روژی رابردو که 11 حزیران بو روژی جیهانی بو دجی داگیر کاری. بو بمهوی شوال تواوی جیهان دا لبرانبر او داگیر کاریانی که دکرید چالاکی جورا جور دکرید حولاتیان ازادی خوازان دین سر شقامکن و لشاری سلیمانیشو و بطایبتی لباشوری کردستان و بگشتیش چالاکی انجام درای که گلو چالاکیانا ایواری روژی رابردو بو که لشقامی سولکی شاری سلیمانی با دست پیشخری یا خود با پیشنگیتی سکوی دشی داگیر کاری چالاکی کو رپیوانک انجام درا که بریار متاکو بردم باخی گشتی رپیوان بکرد و مولتیش ورگیرا بو روژک پیش او مولت ورگیرا بو که اوان لروشی جیهانی دش با داگیر کاری دا هلویستیان دبید سبارد بو داگیر کاریانی که ایسال سرخاکی باشوری کردوستان برای وده چه هروها سبارد بو کومل کوژی کردانی که دولتی ترکیا برابر با کردکانده کند هاوکا تگدانی جینگو سروشتی کردوستانیش اویش یکی گولو بابتانی که باسیانده کرد و رپیوانیانده کرد بلام هیز امنی اکان و بطایبتی پولیسی چالاک مدنی اکان رگریان لیه کردن و رگیان ندا که اوان لو شقامه دا تیه پرن و چالاک اکان انجام دن با او با پیداگری اوانه اوانه کلوی دا آماده بون هم حولاتیان هم ازادی خوازان همویان بگشتی چون نسر شقامه که و لوی دا دا دانیشن لسر شقامه که و رگریان کرد لوی که هیز امنی اکان وازیان لچالاک اکا پی بهند اما جوای کرد هزمیکانی زیاتر توراتر کرد وای کرد که گازی فرمسک رش برانبر بو آزادی خوازانه بکار بهندره هر وها چکی پلاستیکی برانبر آوانده پتاقندرد بشکل و حولاتیانه برینتر بوندوینه کلو چالاکه دا بشداریان کرد بشکی تری که شقامی سولکه ویندزاین شقامه که قربالقه و بشکی زوری حولاتیان سردانی دکن اوانیش لوی دابون بشکی اوانیش بهوی او گازی فرمسک رش و برینتر بون نک بتنها لشاری سلیمانی هر دوینه لا شاری کلار سر با اداری گرمی علویش دار با پیشنگیتی تفگری ازادی کومالگای کردوستان چالاکی اک درچی هرش داگیر کاریکانی دولتی ترکیا رویده هروها لشاری رانی شوانه لناو بازاری شاروچکی رانی تاوکو بردن باخی گشتی رانیش لویش دار چالاکی کانه بون بشوی که گشتی لباشوری کردوستان دا حلو استکان دکریت و حول ددره با ایدانه کردنی او هرشانه و با جولاندنی دا سلاداران و حکمرانانی هرم تاوکو بین حلو استگل سر داگیر دولتی ترکیه در ببرن بلان بکو بینی من بو شوه رگریان لیده کرتو و ناهیلن او دنگ آزادانی که دروز زبه لباشوری کردوستان دا زیادر پره بستینت اما ایک اگل حوالا گرنگ کن بو جاوی لاوین باسی کر گرمترین و گرنگترین حوالا کن بو که به تایبت لروژی رابردو دا زور بس بو و حتی درنگانی ام شوه جو حوالا هر دریجه ها بو هر بس اکره لگل همو امانه دا هفته کانی باشوری کردوستان هفته گرم و گرن با رودانی روداوکان چکا باشوری کردوستان خوی یکی کلو میدانانی بحو هکاری اوی که
هل هم لنا و عراق هم کلافین جامعه پیا بردوام هرشو بردومانه کن لالان دولتانی داگیر کاره و بستر خاکی باشوری کردستان بردوامی هیا اما شو کات که روژه وکن دایما گرم و گربن دایما خلق حلوستی لسر بکاد و باز بکرد لگل اوشا گرم بونی همو او پیداویستیانه که با خلق پیداویستی سرطاین اما شا روژه بو بطایبت برزبونوی نرخی بنزین که ازانین له دوهک خو پیشاندان کړه زور جګه خو پیشاندان کړه بلان بو تایبت باسی دوهک کم لبروی پلاماری شوفیرانی تاکسی انا له دوهک و چن شوفیر گندزگیر که روزنامه نو سیاندزگیر کرد لبروی بردوام انویت هم دوهک هم شاری هولیر و پیشان بن که هیچ زنگی کی نارضایتی تیانیه و دایمه لبه آرامیه که خلق له مشتگ رازیه همشتگ زور زور باشه بو لسرم اما کرد کرد و روژه رابردوش که خوب پیشندان روی دست پیک باو شوه مولد ورگیره بو که لشقامی سالمه و حتی که بردرکی سرا بید دوهی پیانو تبون نه لسرا و تا سرا نه تا باخی گشتی دوهی و تیان تا پارکی نالی دوهیش هول بو او ادره که رگری لخوب پیشندانه که بکره لیره داما بسته که چیه که هموی کار لسرا واکره که ده هاتو برو چیه رواد و کار لسرا واکره از که دنگ ازادی خوازه کن لباشوری کردوسان دا کب بکرین و وان بکرید چون لبادینان کمالک دنگی ازاد هبو کاریان لسر واکردو استجو دنگ ازادانه گرچی لزیندان دادر چون بلا هر خوانی دنگن و زیندان اوانی نگوری و اما بدیه کرید بو همو او بارو دو خروشه که هیا روژه وکان بمشی اونو بداخوا و کویل حوالکان بیدی تان بیه کشتنی جن جاری کتر حوالکان تین اپارن نگه روژه ویجنی شاو کتا حوال کلاوین اما جی پی ابو مراسونه لکلار هبو لطور کمالایت یکان لاوین زور زور دنگ دانوی بدوه احاد و خلق زور زور بتایبت او فکری که کار کرد لباشوری کردوستان دا و بو او کار دکن که به همو شویگ اقلیتی که تاو پیاو سالاری جن لم سردم و لم کاته تا برو دعا و برنامه رخنه که زور زور که لیره پیدا و تد رخنه بلا موراسی و رخنه نیه و کار کردنه لسر تیک شکندنی او جنه گنجانه که اینوی ده هاتوی که باشیان ها به دو ورزش با همو کسی که پیویسته بلا به پیچوان و پیوکن همیشه خواهن لحول ورزشی کنن خواهن لشون کراوکن ده ورزش دکن بلا با جنان اما براوان هاوی نوش دنگدانوی که زوری هاو با تایبتی اساج نانی شاروچکی کلار بگشتی پیشکوتنی کی گوره لروی راگیندنی شو لروی ورزشی شو لعوانده پیشکوتنی کی بخوای دینی و هر تایبت بروژه فی تایبت بجنان روژی رابردو اوارکی او جنکی تمن 25 سال وکو باز ذکره که درچوی زنکوی و خوی خوی سوتاندوا دوین لب نخوشخانی سوتاوی کلشاری سلیمانی گیانی لدسته مجی که گیتر بوله حوالانی که هر سبارت با حوالانی که تایبت بون بجنان بابت که تر که زور لم هفته دا روژه و اویش او تارا میجوی کاریگری امینه که که باو بو که با تواوتی بو روژه فکی گوره لباشوری کردوسان دا تاوکو استاش دنگدانوی که گوره هی او حلویسی امینه که تر که دبینید اوین لبرانبر ام همو حلویسی ازادی خوازانی کلنه و شاری سلیمانی و دورو بری دا رو دا پید دلید که هشتا او دنگ زندوانه هی و پید دلید او چون لدشی دا گیر کری چه حلویسی که کاریگری بروی دوشمنان و بروی داگیر کران دا کرد که بو روشه فیکی گرنگ و لپال اوش دا که تک او تاره گوره و او حلویسته گوری امینه که که باو هبو لگل او دا هینانی هنرمنده کی تورک بنای مصطفى ججلی بو شاری هولیر و بو باشوری کردوستان که تیه دایی که گلو هنرمندانه بو داگیر کردنی افرین گورانی و تو پشتیوانی کردوا امیش یکی کتر لبابتا کن بو کش بریک پاری زوری ورگرتوا لبرانبر اوی کاتو تا باشوری کردوسان و گورانی و تو سردکی افین داگیر کرن نک تنها لرگی هزی سربازی نک تنها لرگی داگیر کردنی خاکت و کمال کش کردنی کردانوانه او دیوی لرگی کلتور و هنری شوانه داگیر کاری بکات و بیوید نتوی کرد بسرتا و بطاعتی داگیری بکات بله سرکیت امینه که که باو بو شوه و که جنه که لناو پرلمانی سوید آزانه لگلوی همو ما نزانین که امینه بطایبت یکی که لو داوه کروانی که ترکیه خوی داوه اکاد و اگر واتا سوید برواتناو ناتوه لیستی که آماده کردوه که پیویسته که هم کسانه رادستی ترکیه بکرد امینه یکی که لو کسانه لهمان که تاتو سیر بی اکید لیواری رابردو داله یکی که لکنالکانی باشوری کردوستان دا لسر پرسی داگیر کاری برنامه که تایبتی راستو خواهن هبو
سرکه ام برنامه که برنامه ای که روتین نک تایبت بلا من بس مو تایبت به بدایگیر کاری کسی که هنه و بنای روشنامه نوسه و که کرده بلا مکات اگ میوانه که تر بس یوا کاله اردوغان دیکتاتورا روشنامه نوسه که حالا چه داله امه کر دیکتاتورین اردوغان که دیکتاتورا واتا به شویک تو بینیم که اردوغان ده پارزه حتا پشکش کارکش لیه پارزه لیه پرسی داله دیکتاتوری اردوغان بو شویه که تو به ام یعنی برگری لیه که به ام خومان بلید تو ام دیکتاتورین و تا اونده پارزگاری اکن زور کس که اما عبینید لکومال کسو که بخوان دلن کرد بلام به پیچوانه و پارزگاری لکسانی لو شویه دکن که وکو اردوغانن بو هبونی کرد حتا که کرد نمینه به هبونی کرد چاویان حال نایه و بوی کرد نمینه چیان لدست آبید دیکن و هیچ هنگاویک نمیند که اوان نیگر نبر و کلاوینی جاماجی پیاس تیرکید هنرمندی که وکو مصطفا دهن نباشوری کلوسان و بطایبت بو او خوند کارانی که لزانکوی امریکی لدهوک تخروج دکن و اتا خوندن تواب دکن بو او آهنگی بو او مراسیمه او بانک را بو لگل اوش دا لهمان که دال شهر سلمانیج لزانکوی امریکی سیرکی اویش آهنگی درچون هیا بلام اوی که ای بینی بداخل ولوی هم لزانکوی امریکی دوهگ بر پرسکانی حکومتی حرمی کردستان و دیاری کرایی پارتی دیموکراتی کردستان لزانکوی امریکی سلمانیش بر پرسانی یکیتی لهر دو زانکو که آمادن بلام او کاتی که خونکارانی لزانکو حکومی کندن کن زانکوی خوانن و تا اوان بر پرسیاری دروز بونی به حساب او زانکویانن و زانکو که پیانو تری حکومی نک زانکوی اهلی یعن تایبت سرکی بو آهنگانا قد نمان بینی و بو مراسی مانا که من دالی فقیری تیایا من دالی ام راستخینی ام نتو ام ملتی تیایا اوان روژ اگل روژان بجداری که اگلو مراسی مانا بکن بله لکات اگدا او آهنگو مراسی مانا هبو لزانکو اهلی اکان دا خن کارانی زانکو حکومی اکان لبشنا خوی اکان دا کات اگدا مانو لبر نبونی او که یکی که لبیتایی سی سرکی اکان امروف اوان گر بونوی انده کر بلام لولا او سرکی حکومرانان چوبون بو مراسی آهنگی درچونی او خن کارانا با کوی گشتی اما حوالا کم بو که لباشوری کردستان در روژفم بابتی که تر من که هی و هر تایبت بوی که بس من کر که چون هلویستکان لدشی داگیر کاریکان هیا پیکا و هلویستی جنان لدشی داگیر کاریکان دبینین با تایبتی دوینه لشاری سلیمانی جنان لپیشوی نارضایت یکان دابون با پیکا و ببینین و دواتر دگرینو زمانو کلتورو شنوارا باب اقدان گویاد برنوار دیجی بوزدینو نهیلین گل او داگی کاریانی اما زوم مستمع که لگلی کرتکره لحر چوار پارتکاکره و زور شتیکی ناشینه که دا صلات های سبیه دانا بوی ایمه همو هم یقدان هاتوینه تسر جادو نارضای خومان داره برین برام برمم داگیر کاریا یک بونی گلی کرز گل یک پیویستا یک هاویستیان برام بر با دشمنان و داگیر کران با اوی حتا زو بتوانین داگیر کران دشمنان لخاک خومان کی نداره من همو کسی هز با مترسی اکا کل سر خاک خویتی ایتر اوی کوتو توسر ویشتان و هاویست و جوری پرورده کردنکی اجینا ابوه ایسا همو ملتی کل سر جاده بوه لم روشه دشی او داگیر کاری برام بر بخاک گلی کرده کرد یعنی دسته که داگیر کاری چیه گره کم ویزان خطر یا چی گره کم وزم سر وی اساسی گره کم خوا تفگر بکنم ام حلوست دینن ام به هفر رای کتیه که آوا بکن لی دیار کو هن آلین کردی هین اجوه خطریه نزانن خطریا کو ایرو دبی نتنج بای دست کفتیین گلی کرده ایرو کرد و عرب و سریان آشور ترکمن هر کس جبای جیانه که برومت لی روشلات ناوین بپیشنگتیه فکر و رمانی رو بر آبو ایرو به هفر جیانه که گلک جواند کن جبای کموی بپارزن
دبیکو ام هین بهتر بپارزن او پارستنجی هلبت بوان هلوستن شرموک وان هلوستن کو یعنی خزمتا دا گرکریه دکی گرک ام نکن کسین کو ایرو الور حاضر به هزار جیه کو برانبری و دا گرکریه گرک بسکرن تایی با چالاکیا دبن دنگ خوال برانبری و دا گرکریه گرک ام بلند بکن سلاو رز بو همو لایک سلاو بو برخودانی گریلا سپاس بو همو ازادی خواز یک لجیهانه اما وکو کمیته که آماده کرد که گروپی که چند حزبی کوچن کسایتی که یعنی آنی که لبواری مدنی و لبواری سیاسی شکار که یعنی چالاکوانی مدنی چالاکوانی سیاسی کمیته یک من آماده کرد بو بو آوایی که او دعیر کاری آنی که دولتی دعیر کردی ترکیه بو سر باشوری کردستان انجام میده داو بکار هنانی چه که کیمیایی قتل عام کردن و یا خود شهید کردنی خلقی سیویل و مندال و به جدانه هیچ بهای چی مروی او هر وها با کارهنانی چکی کیمیاوی لا همو دفرکانو چول کردنی دیسانه و چول کردنی گندکان ایمش بویا امرو هاتی نسر جاده بلام اوی که استا ای بینین که رگریه کن لانجام دانی او چالاکیا با کوملک بهانه جواز او بهانه نی که هیچ کاتیک شواز یک نبوله شواز کنی که قناعت با ازادی خوازان بینه که نتوانن زولب کن یا خود نتوان خوبشاندن بکن بایا امش استاکل یه را دانشتوین با اوی او رگریانه که اگه حتی که رگ من دیدی یا خود لیره امیانی نوا تاکو بتوانی پیامی خومن بگین به دایر کردن ببرچو همو جیهان و هر شکات سر خاکی کردستان هر شکات سر باشو سر روش آوا چکی قدخ کراو بکاره هینه یعنی کمترین هلوست که همانا اوی رپیوانه که مدنیانه و اشتیانه دربرینی خوما وکو حولاتی ایره که نارازین برن بر بداگیر کاری الی را ریمان نادن الان با قانونی ایم مولت ماور گرتو اکا جیوان تاری همی ریمان لگرن یعنی نزالم یعنی تو خلق مدنی کش ایوه هلوستی هبی ری لگرن اما نارضایتی او جنانه بود که لپیش شوی خوبیشاندن و نارضایتی کنی روژی را بردو دا بون که او رپیوان و نارضایتی در بردرا جنان بمشیوی دنگی خوان هبو و قصی خوان هبو بابتی که تر که آماده اویش وک همو من دزانین که امرو روژی برنگر بونو یا خود تکوشانه لبرنبر کار کردنی من دالان دا بله دوسیه که آماده که زنیاری وردی تیایی لسر و من دالانه لجهان دا کرده کن و اماری وردی شیتیا پیکو بینر دبین دواتر جاری کتر گرین و بودر جدان با بابا تکانی ترمان کارکردنی مندالان یکی که لو دیارده مترسی دارانه لجیهان دا روی لزیاد بون کردوا. لپشت کارکردنیانه و کومالک هوکار هن وای لمندالان کردوا کاری قرص انجام بدن. لماوی کارکردنیشیان دا روبروی ازار و تندو تیجی ببنوا. هر وحا جماری که زور لو مندالانه لخویندن دا براون. لکاتی کارکردنیشیان دا روبروی تندو تیجی سوکایتی و خموکی دبنوا هندیک لو مندالانه لراغ زیمین توشی تندو تیجی و دسترجی سکسی دبنوا. لروی تندرستی و درونیه و دچنه بارو دوخی که خراپوا. جگلوش در فتی خویندن یا نامینه تو بیبش دبن لما فی جیان کردن یا لجیهانی مندالی دا. بپی دوین امرکانی رکرابی جیهانی کاری مندالان لیستا دا 200 میلیون مندال لجیهان دا کردکن و سال بسال او امرانه برو زیاد مونده چن. لو 200 میلیون مندالش 120 میلیون مندالیان در جهر کاری سخت و دجوار دا کردکن. تمنیشیان لپنج سال و بو 17 سالانا. بپی امرکانی رکرابی یونسیف لصدا 17 مندالان کاری کشتوکالی دکن. بجوریک او کارکردنه لطوانای او مندالا دانیا. او کارکردنه لبر گرمای پروکینی هاوین و زستانی سخت و تواوی ورزکانی سال دا به دستکان و هزمند و بونکانی مندالکان لگل هر روژک لکار کردنیان دا خونکیان حال دوارد. للایکی دیکشوه لصدا بیستی مندالانی جیهان لبواری خزمتگزاری دا کردکن.
زۆربەی کاتەکانیش تووشی سوکایەتی پێکردن دەبنەوە. هەروەها لە سەدا دەی منداڵانی جیهان کاری سنەعە دەکەن کە یەکێک لە خراپترین جۆرە کارەکانە بۆ منداڵان، چونکە ئەو پێکهاتە کیمیاییانەی لەو کارەدا بەکاردەهێنرێت تەندروستی ئەو منداڵا دەخاتە مەترسیەوە. لێرەدا نمونەیەک لە وڵاتانە دەخەینە ڕوو. لە وڵاتێکی وەک میسردا نزیکەی 200,000 منداڵی کارکەر هەیە. لە ئەردەن نزیکەی 60,000 منداڵ خراونەتە بەر کارکردن. لە وڵاتێکی وەک چینیشدا لە 120 منداڵان کار دەکەن و زۆرترین کارکردنەکانیش لە ناو کارگەکاندایە. بەشێک لە منداڵەکانی کۆت دیڤوار لە کێڵگەیەکدا کاکاو بژار دەکەن کە داهاتەکەی لە جیهاندا دەگاتە 50 میلیارد دۆلار. وڵاتی هیندستانیش بە میلیۆنان منداڵ کار دەکەن کە بەزۆری لە ناو کانە بەردەکان و کانە خەڵوزەکاندا لە ژێر مەترسیەکی گەورەدان. هەروەها لە ئێرانیشدا 3-7 میلیۆن منداڵ بوونیان هەیە بە جۆرێک منداڵانی دەستگیر لە 140، منداڵانی کرێکە لە 116، منداڵانی فاڵگرەوە لە 109، منداڵانی خۆڵوخاشە کۆدەکەنەوە لە 108 و منداڵانی دەرۆزەکە لە 106 منداڵانی ئێران پێک دەهێنن. هاوکات ئەوەی جێگەی سەرنجە لە هەموو کارکردنی منداڵاندا هەردوو ڕەگەز بەشدارن تیایدا، بەڵام لێرەشدا جیاوازی ڕەگەزی بەدی دەکرێت بەوەی ڕێژەی کوڕان زیاتر لە منداڵی مێ باس دەکرێت. لە کاتێکدا منداڵی مێ زیاتر لە خزمەتگوزاریەکانی ماڵەوەدا بەبێ مووچە کار دەکات. ڕێکخراوی یونسف لە ئامارێکدا سەبارەت بەم بابەتە دەڵێت ئەو منداڵانەی تەمەنیان لە 5 بۆ 11 ساڵدایە لە هەفتەیەکدا لانی کەم 1 کاتژمێر کاری ئابووری یان 21 کاتژمێر خزمەتگوزاری بێ موچەی ماڵەوە دەکەن. هەروەها ئەو منداڵانەی تەمەنیان لە 12 بۆ 14 ساڵدایە لە هەفتەیەکدا لانی کەم 14 کاتژمێر کاری ئابووری یان 21 کاتژمێر خزمەتگوزاری بێ موچەی ماڵەوە دەکەن. منداڵانی تەمەن 15 بۆ 17 ساڵ لە هەفتەیەکدا لانی کەم 43 کاتژمێر کاری ئابووری دەکەن. ئەم کارانە سەلامەتی و گەشتکردنی منداڵ و پەروەردەیان دەخاتە مەترسیەوە. هەر بەم بۆنەیەوە ڕێکخراوی یونسف لە دەی مانگەوە تاوەکو هەفتەی مانگ هەفتەی هۆشیاری بەرەنگاربوونەوەی کارکردنی منداڵانی لە سەرتاسەری جیهاندا ڕاگەیاندووە، چونکە کارکردنی منداڵان لە وڵاتانەشدا هەیە کە داهاتیان زۆرە، بەڵام پرسیارەکە ئەوەیە چی دەکرێت بۆ گەڕاندنەوەی ئەو منداڵانە بۆ خوێندن و ژینگەیەکی ئارام و باوشی کۆمەڵگا. بە شێوەیەکی گشتی ئەوە ڕەوش و بارودۆخی منداڵان بوو لە تەواوی جیهاندا کە بە چ شێوەیە کار دەکەن و لەو دیمەنانەی کە بینیمان دەزانین کە ئەوان لە چ بارودۆخێکدان و ئەمانە تەنها نمونەیەکن لەو منداڵانەی کە لە جیهاندا کار دەکەن و پێمان دەڵێت ئەمە ئەم دیمەنانە ئەم دۆسیەی کە بینیمان چۆن مرۆڤ بوون و مرۆڤایەتی بوون لەژێر چهارەشەیەکدایەوە منداڵەکانیش بۆ ئەم نامرۆڤایەتیە بوونەتە چەق یاخود سەنتەری ئەو نامرۆڤبوونەی کە بەرامبەر بە منداڵەکان دەکرێت. بەڵێ، هەر کاتێک سەیری ڕەوشی منداڵانەکەی لە هەر وڵاتێکە ئەتوانی ئاستی تێگەیشتنی ئەو وڵاتە و بەرەوپێشبردنی ئەو وڵاتە، هەم بۆ ژن ئەمە ڕاستە، هەم بۆ مناڵ. بەتایبەت منداڵ کە وەکو لاڤینی ژاماژێ پێکردووە لە دۆستیەکانیشا زۆر جەخت لەسەرەوە کرێتەوە کە ئەو سیستمەی کاوا لە منداڵان دەکا و هۆکارانەی کەوا لە منداڵان دەکا لە تەمەنێکی کەمدا بچن کارێک بکەن. زۆر کاتێمە کارەکە بە چاوی خۆمان لەوانەیە بچینە بازاڕ یان شەقامەکان یان شوێنە گشتیەکان بیبینین، بەڵامە بێ ئەو ڕاستیش بزانین کە لە زۆر جێگەی تردا بەشێکی زۆر لەو منداڵانە هەن کار دەکەن، نابینرێن بە چاو یا خۆت لە جێگەیەکا بە شێوەیە قەتیس کراون کە ئەو جێگەیە نازانرێت کوێیە، نابینرێت بە چاووە، کارەکانیشیان زۆر کات ڕوون نییە. بم شێوەیە منداڵەکان بەکاردەهێنرێت لە کارکردندا. زۆر قسە لەسەر ئەم بابەتاکەین بەتایبەت لە کاتژمێری دووەمدا، بۆیە من نامەوێت لە ئێستا زۆر قسە لەسەر ئەمە بکەم. زانیاریەکان زیاتر بۆ بینەرە گوازینەوە ئەو راپۆرتانی هاوڕێیان ئامادەیان کردووە بۆ کاتژمێری دووەم زیاتر هەم لەگەڵ میوانەکەمانە هەم خۆشمان بیرۆڵاکانی تایبەت بۆ پرسە باسەکەین قسەی لەسەرەکەین.
بۆ تا کاتژمێری دووەم و بڕگەی دووەمی گشتی گزنگ ئەو کاتە پێک و ورتر خسە لەسەر باشە کاتە ئێستا بچینە لای بڕگەیەکی سرمان بڕگەی فیلمە ئەو فیلمە ئەمجارە فیلمێکی کوردییەوە پێکەوە پێم وانییە بەشێکی زۆری ئەوانەی کە کورد بن نەیان بینی بێت ئەم فیلمە ساتێک بۆ مەستی ئەسپەکان پێکەوە بینەری پوختەیەک لەم فیلمە دەبین و پاشانە گەڕینەوە ناو ستۆدیۆی گزنگ کارکردنی منداڵ دوورکەوتنەوەی لە ژیان یاخود تێکەڵبوون بە ژیانە ژیانی مرۆڤەکان هیچ کات بەدەر نەبووە لە کارکردنی منداڵ ئەگەر بە مێژوشدا بگەڕێنەوە بۆ سەردەمە بەرایەکان ئەو بۆمان ڕوون دەبێتەوە ئەو کاتەی ژیانی مرۆڤەکان لەسەر کۆکردنەوەی بەری درەختەکان و ڕاوشکاریش بووە هەتا بنیادنانی کشتوکاڵ بەردەوام منداڵەکان هاوشانی خێزانیەکانیان لە هەوڵی بەدەستهێنانی خواردن و بەڕێوەبردنی ژیانیاندا بوون منداڵەکان تێکەڵ بژیان دەبوون و پەروەردە دەبوون بە گۆڕانی سەردەمەکان منداڵەکان ئیتر بە مەبەستی تێکەڵبوون لەگەڵ ژیان کار ناکەن بەڵکو بوونەتە بەشێک لە بازرگانیەک لە سیستەمی چەوسێنەردا و بۆ پەیداکردنی بژێوی ژیانیان تا دواسنووری مانەوە لە ژیان دەچن بعد قال لي راو مني عورت بجام كتب بجام كتب فیلمی ساتێک بۆ مەستی ئەسپەکان لە ڕۆژهەڵاتی کوردستانەوە ژیان و کاری منداڵەکانمان نیشان دەدات ئەو منداڵانەی لە تەمەنێکی زۆر بچووکەوە پێویستە بەرپرسیارەتی خێزانێک بگرنە ئەستۆیان لەسەر سنوورە دەستکردەکانی کوردستان کۆڵبەری بکەن و مەترسی بخەنە سەر ژیانیان لەگەڵشیدا ژیانی کچێشی منداڵمان نیشان دەدات کە لە تەمەنێکی بچووکەوە پێویستە بەرپرسیارەتی خێزانێک هەڵبگرێت بەڵام ئەمە کۆتایی ناخۆشیەکانی نییە ناچار دەکرێت بە هاوسەرگیریکردن لەگەڵ کەسێک کە نایناسێت فیلمەکە بەرهەمی ساڵی 2000 جۆری فیلمەکە درامیە ماوەی فیلمەکە کاتژمێرێک و 20 خولەکە ئەکتەرەکان ئەیوب ئەحمەدی ڕۆژین یونسی مادی ئیختیاردینی ئامینە ئیختیاردینی لە دەرهێنانی بەهمەن قوبادی تازە تۆ نەکارکەی توانی پوڵی ئەمەلی مەهدی بدەست بێنی ها چو نەزانم تۆ ناتوانی ئەو کارەکەی مەجبورم ئەو کارە بکەم فیلمی ساتێک بۆ مەستی ئەسپەکان باوەڕەکەم ئەو فیلمەیە کە هەر کەسێک تەماشای کردە بێت باوەڕ ناکەم نەگریا بێت لەبەرەوەی لەو خاڵەوە دەست پێکات کە کۆمەڵی منداڵن دایک و باوکیان لەدەست داوە و ژیانێکی سەخت بۆ ئەوان دەست پێکات بۆ بەرپرسیارەتیەکی گەورە کە وێتە سەر ئەو خوشکان کە بە تەمەن بە حساب لە هەموویان گەورەترەوە ئەو برایان کە بە تەمەن لە هەموویان گەورەترە بەڵام خۆشیان منداڵن بۆ ئەوە زۆر زەحمەتە و ئەوەی سۆزش ئاماژەی پێیان لە کورتەی فیلمەکە ئەوەی نەیبینی بێت پێویستە تەماشای بکات چونکە چەند ڕەوش پیشانەیە ڕەوشێک ئەوەی کە بە شێوەیەکی گشتی ڕەوشی کورد چۆنە و بەتایبەت لە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستان بەتایبەت کە ئێستا وەزعی ئابووری زۆر زۆر زەحمەترە لە ڕۆژهەڵاتی کوردستان و ئێران بە گشتی چۆن پەنان بردۆتە بەر کاری کۆڵبەریەوە و کوتاکە سەرچاوە بۆ بژێوی ژیان هەیە لەگەڵ ئەوشا منداڵێک کە خاوەن پێداویستی تایبەتە لەو فیلمەدا هەیە کە بەڕادەیەکە جێگەیەک نییە بۆ ئەو شوێنێک نییە بۆ خوشکبراکانی تریشی و بۆ خۆشی کە یارمەتی دەربن بۆ ئەو بۆ ئەوە دایم لە دەستی خوشکبراکانیەتی وەکو خاوەن پێداویستی تایبەتوە چۆن منداڵ کار دەکاوە کە بابەتی سەرەکی ئەمێ لەگەڵەوەشا ئەو خوشکیان کە بە تەمەن بە حساب لە هەموویان گەورەترە بەڵام خۆشی منداڵە لەلایەن مامیانەوە چۆن دەدرێت بە شووە بەرپرسیارەتیەکە هی بەڕێکردنی ماڵیان دەکەوێتە سەر خوشکێک کە زۆر زۆر بچووکترە لە ئەو بۆ هەموو ئەم ناخۆشیانەی کە بەشێکی زۆری ئەو منداڵانە کە خۆیان تیایە ژیاون هەستی پێدەکەن و ئەگەر کەسێکیش بەڕاستی خۆشی تیای نەژیا بە هەر هەستی پێکات چونکە
بشوي كارلم فيلم اكراو كزور وردم زور هستيارانيا و جياني كاكا هر مروفيك باورا كم بتايبت كاتا تو منالي اي بينيت علي لو انا روجي كيج من لوايا بجي بلا بيشنيار دكين اوي كان فيلمين بيني بي سيري بكاد و ورترو باشتر لناو فيلمك ولا بيامي فيلمك اشتبغات بتايبتي كاتك باس لجياني كولبري دكيت كولبري كلا لجياني كوردا راسيا كاكا هميشا بو بيدا كردني باريو يغنان کولبری دکن و هر وها باز لیکی کتر لکی شکانی تری کاملگا دکره که چون جن قربانی داده هاو سرگیری لگل کسیگ داده کات که هر نشی بینی و همو امانه لنو او فیلم دا که کراو تو او دتوانه بی بینو و بگرنو بو میجو من کاته که دو باره چنجارک بینی و سری این فیلم دا که موانی دا گرمو بو دسپیک بو میجو که او کاتانه چون بدیار او فیلم داده نشتین و دا گریانو که خوشد آماشت بکر بله. اسا بابتی کیسر که آماده وریفانی هاوره من آماده کردویش پرسی که لسر همو کاتک باسی پرورده اکره که چون کاریگره هم با مندال هم با گورکانیش که مروفکان بردوام لخو پرورده کردنه بن ولم سیستم یکی پرورده باش چونه بطای بد با منالان لم راپورده دای خودم دوسیه دا که بریفان آماده کردوه ولم یو پرسیاره وده گریم لامیجوی کنی کمالگای مروویتی اتاکو استا پرورده مالبندو ناواندی پیگیندنی مرووکن بوا. پرورده وک چالاکی که گرنگ بونی هبوا و هاوکات گورترین شارشی بردوامی مروویتیه. جنرالی سرکی هبوا لمباره یوا چون که مندالان پرورده سرکیان لامیزی دایکیان داده بینن. دایک هی جیاوازی کی لانیوان مندالکانی دا با هوی جیاوازی رگزیان و نکردو. هر وها پرورده کردنی مندالکانی با کس بجه نهشتو. مندالکانی وها پرورده کردو. که لسر پی خویان بنو پشت با هیزو توانه خویان ببستن. لا بران برخاکو نیشتمانو هر وها یکتر دا هستی بر پرسیاریتیان هبید. جندای سیستمی پرورده کوملگای با شیوه یکی جوان دارشت بو. با گشسندنی جیانو دا هاتو یکی باش بو نوکانی. دواتر با پیشکوتنی اقلیتی پیاوسالار و رکز پرست لاجر گوشاری چرو هیرشی حزری دزگاکانی پیاوسالاری فشارخرای سرجن و مافی پرورده کوملگایان لاجر دستی در هینا کوملگو به تایبت مندالانیان بو مرامکانی خویان لاخویندنگاکانیان پرورده کردو بکاریان هینا او اقلیته وای کرد جیاوازی بکویت نیوان مندالان به تایبتی مندالانی کرو کچ. مکتب کو تجیر چاودیری هزکانی دولت ده سالاداری و بیروکی رگز پرستی پری پیدرا. ریبری گلان ریبر اوجلان دلید کوملگا با دریجایی میجوی شهرستانیت با امرازی پرورده دولت و ده سالاداری شری برانبر برایو براوا. دکریت با آسانی بلین، اوی زیاتر زبری برکوتوه مافی پرورده کوملگا کانه. جه بجه کردنی مافی پرورده کوملگا سخترین مافه، دولت زیاترین زودکری او مافیه. لا استادا ام زودکاری بزقی دبیندرید، چون بزبرو زنگ ویستی خویان لارگای شیوازی پرورده کانیانو سپاندوه. د سلال لخوندنگاکانی او پرورده ای که لبرجواندی خوی دانه بو بید وکو خرافه پیناسه کردوه مندالانی پی ترساندوه و خوی کدوه بناون واته دکریت بلین تسلیم گرتنی حزرو ایراده به همو شیوازه لگل گوران و پیشکوتنی کوملگکان دا پروردهش گورا و میکانیزم و آمانجکانیشی بردوام ده گارد دوخی پرورده لا دنیا دا لیواری لناوچون دایا. لا جهد ناوی آلترناتیف جگه با زانست و روشنبیری لیش کراو. زانسته کلکبوی کوملگایان بچو کردو توا. بمش زانسته پوزیتیویستی پری پیدراو و کوملگایان لراستی خوی دور کردو توا. پیوندی نیوان خوندکار و ماموستا وکو سردست و بندستی لیهاتوا. اوی که لا فیربون دا سرکوتو نبو بید وکو گیلو نزان لگلی ماملا کراو. هر وها مندال گنج لا قناغکانی خویندن دا دایم لناو پیش برکی دان با ودس خستنی امتیازی زورتر. بمشیویش باشترین سرباز با پی فکر و آمانجی خویان آماده دکن.
للای او گنجه بدست هنانی پلی برسر لاناو سیستمی داگیر کرده گورترین آمانجا. نوه یکی به برپرسیار برهم هندراوه که خوشویستی با نشتمان نماوه. واتا خریک من دالان که به داهاتوی کومالگا پیناسر دکرین او داهاتوی برو لناو چون دغوار. للایکی دیکشوه ام سیستمه که خوی با پارزوانی مافی من دالان پیناسر دکاتو. باس لو دکات مندال نابیت کار بکات پیوسته تنیا کاری خویندن بیت بلام هلا پناشی و سیستمی کی لناو کوملگا دا دارشتوا که درفتی خویندن بو هندگ لا مندالان فراهم نابیت ام سیستما دو جور مندالی برهم هیناوا یکم اوی که پاری هیو به هیچ برپرسیاریتی کروژانه پرورده سیستم دبینید اوی تریشیان مندالی که به بشن لحموشتیکو روژانه بو دابین کردنی پارونانه کردکات ام سیستما بوته هوکاری اوی که با ملیونان مندال دست بدنه هندیکار که با تمنیان شیاونیه. سورپیستکان دلین ایما ام دنیای من لباو با پیران منور نگرتوا بلکو لنوکان منور من گرتوا و امانتا لای ایما. استاش بو گیاندنی ام امانتا با نوکانی دا هاتو من پیوستی با سوز و دلنزمی دایک هیا. جارکی دیکا مافی پرورده با بیرو بوچونی او داب رجریتا و نویکی برپرسیار پشپستو با اراده خوی با گشسندنی دنیایی که باش برهم بهندرید. بگمانی که گلا پای بنراتیکان و گرنگکانی هر ولاتیک یا خود با دروس کردنی کسایتی هر تاکیک پرورده خالی دسپیکا خالی که گرنگ با اوی کتو چون تاکیک یا خود چون مندالگ لمندالی و بگشه یکی تندروس سوانه با تاکیکی سرکوتوانه پش بخوب بستو دروس بکی بگمان ام دزانین که دایکو باوککان لپرورده کردنی مندالکانی شیانده آمان جان لی اوی که مندالکان یا پرورده یکی دروس در بچد دومی گزنگ دا زور زیاتر جخل لسر پرورده کردنی مندال دکین روشی اسای مندالان اوی که کار دکن اوی که کاری جناکن بچه شویه که گفتو گوی لیو دکین بچه که گشتی اتوانی نمو بلین هر چی براستی نکوی هم مجارگو که دروش ملیات ولی خومان هرالین مندالکن نوی دهاتون و هیچیش با منالی فقیر نکره بلا موی خمی دهاتوی ولاتکی و نتوکی بیر کار لسر مندالکن اکات که پرورده کی زور باشیان هبید و با دهاتوی کی باشتر اجین بو هر شتی کی شکن هتا لسر پرسی جنگ که هفته رابردو زور باسمان لسر سر جنگ کرد همو جاره ابه بو پر پرسیاریتی و قصه اکرد که ابه اگه داری جنگ بین لبروی اگر ایسا ام جنگ بو ای موایه بو نوکانی ده هاتو خرابتر ابه برو مترسی دارتر اروان لسر و اساس پیویسته که ده مخمان بیتا بتوانین اولام یک بده نو بو اوان که ام هوکار نبوین یا ام کار من کردو بو اوی که جنگه باش بید بوی که جنگه بو ایو باشترا لسر و بنمایه همو کاتک بازلا نوی ده هاتو اکرید که پیویسته که پروردکان همو پروردکان باش بید بلان پرورده بو ایمی گورکانیش وکود او کاتش بودم گرنگه لبروی اگر ایسر جمالو پرورده تیه نگین زحمت بخو من پرورده نگین برو پیش بروین و خمی او ده هاتو شمان هبید گفتوگو کن من درشه به لبشی دومی گزنگو کچمری دوم ده بشوی که گشتی اما تواوی برگه کنی امروی کچمری یکمی پروگرامی گزنگ بو با هندراوی که اجین باجلان کتایی دهنین پشم شوی که کرد ورده گرینو لبشی دوم ده لگل میوان عزیزه کمان ده بردام بین لگل تانده غلطم پیدکن بشعرکانم دلین بلق هوریانم شعرکانم بلقن بلام دپرسم کاتیک یک یک بدم خنکان و داوی یارمتی دکات وشکانی چون دردچن موسیقی
ای اوربوارانی بلای روبار و تی دپارن پیب کنن او وینتان دگرتو قول بروا او خنکاوانی دنیرت کپی دل خوش دبن. جران چاوری دستیگ بوم لم ویرانه حالم گریتوا کچی استاش تک جیاوازا دمویت لم قفزم درب کات چون که من بالنده کی مردوم او بلقانی لنا کاو لنا و آو بوتان درده چن باش تماشین بکن اوان چاوی خنکاوانن خوشویستی لباکور و باشور و روشلاتو روش آوا و دیت ایسا ویستی او من برون بکاتوا خوی لخاج ده بار سلطان لبی بینرانی جن تیفی لم بشش دالگل تانین با گفتگو کردن لسر هو کارکانی کارکردنی من دالان و کود زنین که امرو روشی تیکوشان لبرانبر کارکردنی من دالان دا با اما بسش میوانداری من کردو علا دیکن نوری که برایزیان راهینری پروردین دیکن گم زور بخیر بی سپاسی اما دبون تکی زور سپاس با ایوه سپاس با زور زور سپاس ابن خان سپاس با جن تیفی سپاس با البجردی امتوار جوانه دستان خوش بید دستیتوش خوش بید بخیر بید خوش حالین که لستودیو لگل مانه دیکن دست بید باجارگ لو دست بید که این مندال چیه یا خود بکی دو ترید مندال بله اگر ایمه پیناسان دنک با مندال بکین و بزانین که مندال بکی او ترید مندال لجارنامه گردونی مافکانی مندالانا بمجوره پیناسی با مندال کردو که هر کسیک چه کچ بید شکور خوار هشتا سال پی او ترید مندال بله. و اما جی بو کردو که بپی ولاتش اگارید هر ولاته و تمنی که دیاری کراوی دزنیشان کردو بوی که بلید لم تمنه بو ام تمنه پی او تری مندالا للای خو من لسکی دایی کوا حتی وکو اوکاتی که کچوکور بالغ ابنه که ونه تمنی بالغون پیان او ترید مندال بلام لدوی او پیان او تری هر زکر للای خو من بوی للای خو من زیادر لسکی دایی که بو دوانزه سیانزه سال پی او تری مندال و مندال اگر بین بزنی مندال کیا مندال گورترین نعمتی خواه لدوی ایمان بودای کباوک و بو خیزدان و بو کومالگا چون که بنیان نری دهاتو کومالگا مندال هر هنگاوک بخالد بن ریل پرورده کردنی منالا او ابیتا دسپیکی هنگاوکی گوره بو تکشکندنی کومالگا چون که ایما زنین اگر خانویک اساسا که بناغا که باش نبی لکو تایا دا ارمه و کومالگش با همه شوی اگر اساس و بناخی پرورده کردنی منال باش نبید و تأکید بلا بنچینه دا کمالگه یکی دوا کوتو و کمالگه یکا وکو اوی استابر و اقاری که خالت ایبن مندالکان بابونی پرورده یکی نتن درستاوا اما پیناستاندنه که مندال بو بله بل. ازانین بشوی که گشتی ببو رقصتا کر لام پیناستانی که تو کردت لکلوسانا تو سیرک زور کرد لکمالگه خومانا هر اونا توزه گورابی کشه که پیتالان ادانی شجنه کی مناله کی رگزینه ری پیتالان پیاوه کی همو امانوات لیکن تو هست که زور گوره گوره تکن لمنالی و هم خسانوش زور کات کاریگری هی بوی که تو منالی خود لیاد کهید وکو هو کار نالم بلا من بس مولو پیناسی توی که کالی تا دمانی دوانز بو سیان دو سالی جیانی منالی جیانی که زور خوشه استشم لمنالی عجیم زور کات که پور زایان خالو زا پیم آلین داده لن پیم آلین داده من هشتا منالم بوشی پیم آلین داده زور خوشه لجیانی منالی عجی منال ما فی تایبتی خویه منال جیانی که خویه که زور خوشه منالو جیانی خویه بمینه تو
استش ایم اگر زوربی کس آها که بچیانی منالیاتی نپاری و لگوریش کاملا خروشی منالانی پیود یاریان که آتی باشونشته که بینه پیشتر تمنی منالی آوانه با حذکات تحقیقات او استش ممکن آتیم با باخی گشتیان شونه یا راکم با خریسکیان راکم با جولانی یعنی او خصت منالانیم هر تیام آزار خوش لجیانی منالا بجی راستا بتعب من میشته که خون باس بکم من زورزو بالام یعنی بالام برزا کل گرک ها بوم یاریم اکر لبروی بالام برستر بولم نالا کن زودتر لک چکانی ترینا و گرک ها کمان من یعنی برد و بومالو لبروی نزایی تر کمن گورم پیویز ناکایی تر لو تمنه لگرک ها بوم یاری بکم یعنی زور زو اوشتانن لمن سنده و بطایبتی اما با رگزی می زور دکرد راست رنگ ایستش حزل یاری کلدن و هر حزم دیتی ایستش الفیری پاسکین نبوم بله کات به سبب نصر کارکردنی من دالان لجیهان ده. بشه وی کی گشتی کامرو روشی تی کشانه لبرامبر کارکردنی من دالان ده. کارکردنی من دالان هو کارکانی چیه؟ بله یعنی من کارکردنی من دالان امر رو گذاری دوان زیشش روشی برانگربونی وی کارکردنی من دالانا. لطوابی جیهانه یا سعیک دن را با وی که لخوار امت منو من دالنا بیش بکار لعراق. لخوار تمنی 15 سالی و با من دال می کار کرد به همو جورک به همو یا سعیک قدر خبر و اگر دایکو باو کرب کن با منال لخوار تمنی 15 ساله و دوچاری سزادهان ابنوه سزدکشی لروژه که دست بیکتا و کو سالک پشان خودتان زن خوار 18 سالیش هر اها با منال حسابه بوی لتمنی 15 بو 18 سالیش کامل گیاسه هیه که بوی دن راو اگر کاریش بکن نبی لناو خیزان در چید نبی بچید کامل اگ ناوند که شیعونی با تمنی او و که با نمونه گازینو کانیان کمالک بواری بینه سازی بلو کل کردن امانت شیعونی با تمنی 15 تا 18 سال و لناوان دی خیزانه با یعنی للاین دایگ باوک خال مام امانو کرب کت اما لروی اصایی و اما اگر بزانین 3 ملیار من دال طوابی جهانه هن لن 3 ملیار من دال 215 ملیون من دال هن خوار 18 سال کارکن ولم 215 من دالا سالانه لجهانا مليون يك من دال ابن قرباني كاركردن جا قرباني كاركردن چله روي كاربكردني خيزانيه وبدي اخذ ببازرگاني كردني من دالان بيت للعين دروي خيزانيه اخذ او كساني كخيزانيه نما كاركردني من الانيش دو يعني بابوني دو كسوا يا كم يعني خيزان دايكو باوك ياخذ بشي دومي خيزان خال مامپور او انا ياخد او كساني بشي دوهمي كار بكردني منال او كساني كخيزان يعني نماوا للان كومالك باند جروبوا كامانا همي براي من خوشي نفسيان هيا ونامرو فانا كاريان بي اكن ببعزرقانيان اكن لقرزم صواليان بي اكن اما نش اكوتنا قالبيكي كار بكردنو بيدا كردني فارو اگر بین سرفر سارکات هو كاركاني اوي كبوتي من دال كاركن يا كم هو كار الهرم كردستان دا حجاريه حجاري خيزان چلروي ماديه وبيت وچلروي كلتوري روشن بيري وبيت لروي ماديه وخوان زاني پاراكات ولروي كلتوري روشن بيري وهند خيزان هي اصلا اشنان بما فكاني من دال نازان ما فكاني من دال هرچيشا و دوم هو كاريان اوي كا پیداویستی ایل استاد زور بوا و خیزان هسته کاد که خوی تا که سرچاوی دهات نیا و پیویست سرچاوی که دهاتی تری هبید پنابابو منالاکی به دخوا و ایکا به سرچاوی که دهاتی تر اما جیک یکل هوکارکان هوکاریکی تر اوه یک دایکو باو بونمونه خویان پیشه یکیان هیا بونمونه دایکا که خیاتیه باو که لزرائی شکا کشتوکالی هیا یا خود کریکارا الا بوی من دالا کم دست پس پیدر نشد. لتمانی بون من پن صالی شش صالی حو صالی بروسر. ای بعد بر او ایشه لگل خواه ایشی پیه کرد. بتعبت اگر بسیت ناو شنا ها آوانی کفی تری تیعه زور بیکد. دوست منال آبینی بدوای پیاوی کوایان آوانی که کشتوکالا کن زور بی منالن. یعنی دایک خیاتی اکال منالی و اکتشکی فری خیاتی خود آن زن خیاطی با پشت با فقرات خراب کاملا گیشین به منال ناکری لتمنی که من دالیوا بوی آوان حالا سنالن بوی دست پس بی نبود کاملا گیشی پیکن اما شو کاری که هو کاری کتر آواه که اما شجارت او با مادی نتوان بیان خانه برخوندن کن شخص نبرخوندن کاتی با طالیان زور ابد که کاتی با طالیش زور بو این کن بر ایشی کتر هو کاری که لهریم کردوسان زور به امیدیک هیا برام بر بخوندن گالن خو اما گر طاویشی که نبین بهیت بوی دایکو باک کانالن اگر خو ام نالما طاویشی که خو هر نبی بهیت بوی برش ایش اب کا باشتره
بوی این کنه بر ایش کردن ها کاری کش نبونی خیزان با نمونه من دالک هیا بسر پرشته دی که باوکی نیاله لین کمالک بندو گروپ و مافیا و بکاره هنده با کاری زور خراب امش ها کاری که ها کاری که زوزو گرین که لراشگاری استمانه و که همانه زنی زور بونی پنابر زور بونی کجبر لعراقه به گمان او جنگانه که رو اداد و که زن کجبری که زور پنابری که زور روی لحرمی کردستان کردو لحر چوار پرچه و ایران ایران و ترکیه و سوریه و لعراقی شو بطایبه لمسلوا پنابر زور زوریان نو حرمی کردستان و لفلسطین و کمالگ نو چیک شو پنابرین امانش پنابری وگبرز اماجه تدا جنگن یا خود سیاسین بکمی پنابری کمالایتی تیابید یا خود پنابری عینی تیابه زیاتر لعنی جنگو سیاسین که رو اکنه هرم و جماری پنابرکان استال هرم بده خوار رو لزیاد بونه برو 1 میلیون اچید لم میلیونه تنها سطا 37 بوچلیان لکم پکانه اجین امش یعنی ریجه که کتو بیر اکی تو سطا شستیان لدروی کم پکان یعنی لخانوی کریه اجین ای مادم که خانوی کریه هبید ابداهات هبید بویا امش هو کاری که زوزو گرینگا که دایکو باوگ منالا کانیان ابن کارب کنالن ایما خوالا کم پاناجین و اگر کم پیان بو بکریتا و حکومت بتوانی کم پیان بو دابین که یا خود خرجی اک برا پاری کم بو دابین که اویش ناچار نابن بسنه کریو و ام همو خرجیان بیتا سر و منال بنیرن ایشی تبکن دواتر با وردی باز لپنابری اکین بو اوی که منالان چون ابن قربانی لپنابری اکاتی جنگیگ لناو چی اکا دروسه بی پیش اوخ اماجو بخالی کر لعراق دا بشوی که گشتی یا ساحه با مندالان کنابی کار بکن و اگر کاریان کر رو باروی دایکو باو گیان خیزانکن رو باروی سزا ابنوانیان ری کاری یا ساییان لبران برده گیری تبر بلان بس یکی دو خکش بکن بو اوی که دایکو باو که کمو حکارانی تو بسید کر زیادر حکارا عبوری کنن که زیادر لبرچاون زیادر بسه کرن بو اوه دایکو باو که زور کاد لروشی که ناچاریه لپنابریه که اما کاد لگلوی ام بسی کار کردیم ناله بین وکو برنگار بونه بلام دولتان خویان سیستمی که انده روشتو الان امشتا نابید بکره بلام روشی جیانه کش یانواله کردو که تو ناچار باوشتا اکاد واتا دوشتی دشبر بیکن لیراغ دا ام روشی که دا سالات لحرمی کردوستان دا ام روشی که دا سالات درستی کرو بو جیانی خیزانه کن اما اکریت بلین یکی که لحو کارکن یا امش خوی دجبرایتی یکی که لنیوان او یاسایی دای ارژن و دروسیان کردو و باسی یکن لگل اوشا خوان ناچاریشتی که وات اکن بگو من ناچار کراون من نالم صد لصد خطای دای کباوکو خطای پنابرانا راست اوانیش ناچارن که من دالکان یعن بنیر نه بر ایش کردن و بر کار کردن اگر اوانیش دا حتی کن هبیل لان حکومت و اگر اوانیش شوینه کنیش تجیبونیان هبیل اگر خرجی قطاب خانی منالا کانیان دابین کن او بیگو من اوانیش ناچاری کار کردن نبن بلام عراق و نکهر عراق زور بی بلاتانی جهان هنده کاد برو دوخی اخل قین اندوائی پیان چهر سر نکرن نتوانن او اگری که کردویان تو بیگرسین نوا بای عراقش بی بجنیه لوا ایسا جنگیک حال گرساوا ام همو پنابره هاتون ببونی شاری داعشاوا که شاری داعش زور بی ولاتانی جان لی ببش نبون یک لولاتانش عراق بو بوی اسه زور بی پنابران اینجا ناخوی کردستان و کباشوری کردستان هسته کن بو پنابر شوینی که امینه چون که ها زورتر شاری تیانی و کمیک داحت وابیشان اندرید که امنیت سیده بیه گومان وابیشان ادرید اگنا ام همو گنجو بو چی کوچه کنو لیجای آخن کن اگنا وابشان ادرید وکو خوی بالضبط اگر بیسی بارو دوخه که که وانی بلا وابشان ادرید زور امینه و هلی کار زور باشا و گنجه که من با مرتاحی اجین نو بازاره که من پر پرن لکریار لکاته که کریاره کن خوی هموی عربن کردی زوزر کم تیایا وابشان ادرید بلا خوی لراستی وانی درست گراو ام بارو دوخه بگو من روشی له همو توی جکانو بگر روش که خرابا بطیبتی اگر کار کردنی من دالان سری کن ایسا ورزی هاوی نزیاتر من دالان اچن بو کار کردن لبروی من دال های که دشخوینه تو و کاریش دکا پیکا و او جور من دالانش هیا ملان بشیوی که گشتی و کتوش باست کر لقصکان تاوتت که زور جار که این نیرن بو کار کردن دالان با ام من دالا پش بخوی ببسید با چون علی لیستا و تمالنا بیا خود فیر بکرین که واتا دای کوباوکا کن خیزان للا
للايك وابو پروردي اوي كده صلات يعني حكومتك داي اني للايك تروانه دو هو كاري گرنگن ياخو دو لاني گرنگر بودروس كردني تاكيك ام من طالكاتك دروس تكريت لخيزان وار لجينگي خيزان ودواتر كده چيت قطابخانه شينگي پروردي اي دروس تكريت بو جياني كي دروس تكريت بو اوي كه بتوانيد گشي كي تندروس بكات بو اوي كه نويك بيت كده هاتوي كي گش بو ولاته كي دابين بكات بێگومان وەک ئاماژە و پێکر حکوومەت ئیمزای لەسەر ئەم یاسایانە کردووە، بەڵام ئایا بەدواداچوونی بۆ کردووە؟ ئایا لە قوتابخانەکان مافەکانی منداڵ فێری منداڵانەکرێت؟ من مامۆسای زمانی کوردی مرۆژێکیان بابەتێکی پۆلی دوو لەسەر مافەکانی منداڵانە، وتم کێ ئەزانێ ماف چییە؟ لە هەموو پۆلەکەیە یعنی یەک تە لە بەنەی زانی زۆر زۆرم پێ ناخۆش، وتم یعنی ئێوە نازانن مافەکانی ئێوە چییە. اتون اها كتابه كان خلت ما مصا ما في قلت جو كردن مان هي او يعني ايو خوت النازان ما فكان ايو اشياء بداخوا نكهر من دايكو باوكا كان نازان ما فكاني من ضالتيا انجا كومالك خوشي بارودو خي واي نخول قاند وبون منا كانالي كي وك بريزي وك ايوا هاستا وباسي ما فكاني من ضيا خو باسي كاركني من لاكات اما كومالك خوشي عركي توا بلام ايا شن كانالي كا ياخد شن ريخراوي تر ياخد شن لايني حكومي تر هل اسن بماكا ما فكاني منال بدايكو باوك بتاي بدلا كم فكانا خوتا نزان كم في اوارا كان يعني صور بدك من ابين بتن خوليك بكنا وبوي كما فكاني من ضالبا هم بمنالان هم بدايكو باوك كان اشنا كان ياخد اسر فرورد كرني منال قصيك بدايكو باوك كاني نو كم فكان بكن بجدي بيستي ام بيتي زور بان هر نزان ما فكاني من ضالشي زور تندو تيجانا لغو من دالا كارا كان نكتنها اوان بلكو دايكو بلكو زور بهم سردما وازانت الناس بيداني من دالا كي پرورده كبني من دالا بلام اما خوي حالكي گرنگا وكو فوتالي ناس بيان وازاني پرورده ناس بيان وازاني پرورده بلام خوي لراستي دا ناس بيداني زور تندو تيجي وصر كساياتي من دالا شان تندو تيجي؟ تندو تيجي لبر اوي تو ما في لي اخويت بونمونا او داوايش تيكا كاتو يكسر بوي اكيد كي يكسر بوت كيرت ك من ضال فيري او اكيد كبش بخوينا بسيت كوابستي بش بستبه توبت لحالتي كاكاتي كتونا ما يدور بخواي دايك باو بكزنا مينيت كاتي كتونا ما ام من ضال دستو بيس بي ليدر اتشيت وببيتو هيك كاري كي بونا كريو اتشيت حالتي دارماني درونيوا اما تو خيانتي كما تو توندو تيجي كبر عبر من الله كي بتو من الله وفر وردب كي كبتوني لدواي خوت لسر بي خوي بوستيت بتواني اركاكاني خوي جي بجيكات نك بجوريك ناسي بي بي كبدا خو سطان نوي فرورده كردني استبو بناس بيان كأمش خوي لخوي دعوة قاما جون بيقر توندو تيجيكا بوصر من الناس بياني الزور كان تكنولوجيا بوي لما درناشين ببورة لافين سيركي من دالك اواندا تلفون موبايل ياندراوة دز يان اواندا اميريتر ياندراوة دز كسيركن بطاواتي لجيهاني تو دابراوة چاکوچونی لەگەڵ من بە شێک لە منداڵان من خۆم بینیم بۆ چاکوچۆنی لەگەڵەکەی ناتوانێ وەڵامی چاکوچۆنیەکە باسی هەڵێ باشم ناتوانێت بڵێت تۆ چۆنی لەبەرەوەی ئەو لە دنیایەکی تراژیوە بەردەوام بەم شێوەیە بێگومان هۆکاری وەش چییە ئەگەر لە دایک و باوکان پرسی یەکسەر ئەڵێن ئاخر بەخوا ئەگری یعنی تۆ ئەبێت مافەکانی پێپشانبێ و ئەرکەکان لە بەرابەر مافەکان ئەمە ئەرکی مناڵیشمان هەیە ئەرکی مناڵ ئەوە نییە بەس موبایلێکی بەدەستەوە بێت ئەرکی تۆ بۆ نمونە ئەتوانی بکەی بەیاسایەک لە ژوورەکەی بۆی هەڵواسی کوڕی من کچی من ئەرکی تۆ تەنها موبایل نییە ڕەنگە لە ڕۆژێکام یەک سەعات موبایل بم بە تۆ ئەمە یاسایە بۆ دانراوە وەک تۆ چۆن مافت هەیە ئەرکیشت هەیە ئەمە یاساکانی ماڵە ئەبێت تۆ قبوڵی کەی بەمە یاسای بۆ دابنیت بۆ نمونە تۆ بێ ژوورەکەت ڕێ بخەی بێ لەم کاشمێر بۆم کاشمێرە سەعی بکەی کۆمەڵێک یاری هێزر جوڵاندنی بۆ بکڕی بەدەر لەو موبایلە کە ئێستا لە بازاڕەکانە بە خۆشحاڵیەوە کۆمەڵێک یاریمان هەیە کە هێزری مناڵ ئەجوڵێنێت زۆر زۆر بیرکردنەوەی فراوانە کاتوانی لەبری موبایل ئەم یاریانەی بێتە دەست بۆ ئەوەی کە مناڵ بتوانێت عقلیا گەشە بکات چونکە بەجدی موبایل عقڵی مناڵ ئەپوکێنێتەوە بەرەو لاوازی با بۆیە ئێستا بینین کۆمەڵگا زۆر بێ پرسیاری لێ ئەکەی لە منداڵ چاوپێکوتنێکی لەگەڵەکەی ناتوان دوو قسە بکەن ناتوان دوو جواب بنەوە بە جوانی چونکە تەنها ئیحتیمادیان خصوص لەسەر موبایل
کاتو کو خود باست کر کارک بکری لاند دایکو باکان و خزانه کانوا له تو یکانی مندل بشویک لناو نبن بلنتو دس بو مبن ناتوانیان او نکی او نکی بو جوره نبه او بجوره کی تریش نبه ببردرن بو کارکردن کاریک قرسکن بتوان هاوسنگی قراب گرن او منداله بمتمانه وا گورب کن بتوان منداله کان پش بخوان بسن بلان بقدر تمنی خوان نکابچن کارک کن کله تمنی خوان زیاترا کارک کن لتوانی او انتا بدره جابو اما دوسیک من آماده کردو زور باسی او من کروش عراق و حرم کردستان بو کار کردنی من دالان چونه پیکو ام دوسیه دبینی لگل بینران دو پاشاندگرین و گفتگو کن من دریجه پیدی همو منداله کان مافی اویان هه لا توندو تیجی و خراب بکارهنان یان بپارزرین صدان هزار مندال ل عراق به منداله اوارین او خو پنابران او پیویسیان بپاراستن هه لا توندو تیجی و پیشلکاری او پشتوی خستن روشی مندالانی عراق ل بارودوخی کی سخت دایا به تایبت لناوچکانی باشوری عراق مندالانی او ناوچانا جگلوی لجیر رجی هجاری دجین بلان بیبشبون یان لخواندنو نبونی کرسه پزیشکیکان گوزرانی مندالانی عراقی سخت تر کردون بگویره دوائن اماری اجانسی نتویه گرتوکان لعراق رجی صدا پنجای دانشتوانی عراق مندال و گنجا بلام او رجی با تایبت مندال جیان و گزرانیان لجر مترسی دایا بجوریک 11.7 دانشتوانی عراق کدکات 4.5 ملیون مندالی عراقی با هوکاری عبوری کمالایتی لسردمی پتای کورونا و لجر هیلی هجاری داده جین پیش لیکوتکانی پتای کورونا بو سر گزرانی هاولاتی و مندالی عراقی لا هر پنج مندالیک تانیا یک مندال هجار بو. بلام دوی کورونا لا هر پنج مندالیک او دو بو سی مندالی عراقی هجارن و تا ریجکا دو هنده بو توا. به پی راپورتی رخراوی نتویه گرتوکان نزیکی حوت ملیون مندالی عراقی کدکات سیه که کوی مندالانی اولاتا پیویستیان به هاوکاری هیو بشکلو مندالانش وازیان لخواندن هیناوا. هر وها به پی راپورتی کمیسیونی مافی مروف لعراق لهاوینی سالی 2014 و ریجه کار کردنی مندال زیادی کردوا به های اوی شای داعش لعراق 3 میلیون و 500 هزار آواری لیکوتو توا به پی یاسای کاری سیحوتی سالی 2015 دامزراندنی مندالانی خوارتمن 15 سالی قدغه کردوا و ریگدان به دامزراندنی او کسانی که تمنیان لنیوان 15 به 18 سالی دایا لجر مرجو سزایدانه و بخوان کر هجاری رولی که برچاو دبینیت لدیارده کار کردنی مندالان دا هرچنده هوکاری زور هیبو کار کردنی مندالان توی جینوکان دریان خستوه که هجاری هوکاری سرکی ام دیارده یا هر وها گندالی یکی که لفاکتر گرنگکان که بجداری لبلابونوی کاری مندالان دا کت لنزیک و پیوندی به هجاری وحیا رجی بیکاری برز دیارده کار کردنی مندالان زیاد دا کت لگل وجدا کارکردنی مندالانی خوارتمن 18 سال لهرمی کردستان بجوری کروی لزیاد بون کردوا لو حالتوا خریکه ببیت دیار دا هاوکات بهوی نبونی یسای کی تایبت برای گری کردن لکارکردنی مندالان روش لدوی روش مندالانی زیادتر لسرشقامو نو بازارکان کردکن بهوی و جماره کی زور لو مندالانه لخواندن دابراون هر وها لعراق و هرمی کردستان نبونی برو برایتی که سکان و خزمت گزاری تایبت با مندال بو یارمتی دانی او مندالانی که دزرژیان اکریت سر یا خود دچو سینرین و پشگوی دخرین و تندو تیجی دکن و پیویست دسته گیشتن به خزمت گزاری کن بشو یکسان دابش بکریت بو اوی مندالی که آین درون لجنگی که تندروز دا پرورده بکریت هر وها لحرمی کردستانیش سر رای بونی یا سای جماره چوارده سال 2001 بو چاو دیری مرد مندالو یا سای جماره یازده همان سال که بس لدابین کردنی بجوی مندال دکت تیده هاتوه تا تمنی دیاری کرو لسر خیزان پیویسته چاو دیری مندال بکات بلام تا ایستا یا سای کی تایبت بو خدغه کردن و رگری کردن لکار کردنی او منداله لحرمی کردستان بشو یا سای جبجه نکرد اگرچی همو ولاتانی جیهان بانگشه مفکانی مندالو دستبر کردنی ده هاتوی گش یاندکن بلام همو او امران پیمانالن که مندالان لچ بارودو خکتا ده جینو هیچ بایخیک به ده هاتویان ندرد عملکات یک ده پرورده و برهنان یک کلپ لکوی وک پیویز بایخی پینه دره و پلانی بودانن ره او او کومالگه توشی دهن نهامتی دکاتوا بایه با پیویز زندرهت کومالگه و حکومت و خیزان پیکوا برچارونی با او نویه درست بکن
هتا بشوی کی تندرست زانستی لروتی گشکردن دا خوانی خونو آواتو آمانج بنو بتوانن لداهنان و برهنان دا رولی کی کاریگریان هبه. اشتانه دیگان خان باسی کرد و به امارو ورتر سروه لراپورتکه اماجه پیا کامش پیشان منعید براسی روشکه بمشیوه که ایسا بینران خودتان گوی بیستی بون. دیگان خان منالکان لو بارو دو خوه کارانه که تو باست کرد دینه در رو کردکن. زور جگه هیا بس لواکن که بینین شقامه کنن، ترافیک کنن، نو بازار و شونه گشته کنن. کومل جگه تریشه که منالان نبینین که کاری لیکن. بلام به همو جگه کن ام کار کردنه که من دال دی کلو تمنه دا که قناغی گشه کردنیتی کاریگری لسر گشه کردنی که کاریگری لسر فکریه کد همو امانه منال روبروی چه مترسیه که کد و یا چه زیانه که عدل من دال بله بیوکمان وکو اماجو پی کرد شوین کار هیا که منال ایشی تیا که شوین کار کن وکو اماجو من پی کرد بینا سازیه علوه یا کردی کشتو کالوشتانین و شونیشه یا شونه گشته کنن سرجاده و ترافیک و حتی زور بیکا دسته ناو نخوش خانوشته کنن و زیانی امانه یکم زیانی با سر منال کاریگری جسته و درونیه لسر منال کاریگری جسته یکانی خود انزان که شوهای هرم کردستان یعن زور گرمه یعن زور سرده اما هو کاری که گرینگه که تو منال دسته جاده به کاریگری که دستر جسته ام منالا و گشه کردنی جسته ام منالا رنگه بوستنی دیا خود هنده کاری خورز هیا که یک سر گشه جستی ام دالا اوستنی زور بی منالا کانی شرکت سر جادی بینو ها خنجیران و پچکولانن ها گشه هن وستا و توزیگ لبروی چه لروی جستی و چه لروی درونی و زیانی که زوری بویان هیا و لروی درونی و کات یک تو منالک انیری تدرو ایش اکات بجلو برگی کی دراو اینری هنده کات تو تیجی شان کرده سر کات یک انیری ندرو بس بوی خلق بزی پیانا بیتو اگر امن دالا بونو من دایکی ببینید لگل من دالا کی بجلی کی جوانوا درونی امن دالا آروخت کدی ک باوکی ابینید هدیه بون من دالا کی اکرد درونی امن دالا آروخت کدی ک من دالگ ابینید بونو من بلای آروات بشه وازه ک امن دالا درونی امن دالا آروخت زوری پی نخوش ابد یعنی روز عناشت ابینید یا خود کسی ک بلای آروات کسی کی نخوشی پی بلد بونو من هر باصی ترین من پی بلد سوال کر یعنی پی بلد ناشرین اما یکسر درونی امن دالا تیکشید بی بوی زور بکد امن دالانا و زور بی د صلات داره کان لجیانه ک دیکتاتورن لم جور امن دالانا بون امن دالانا کسانی بزی و لاسار و دیکتاتوری یعنی لدرشید چون که آونه کار کرده و دست درونیان هیچ دیگری در کاریان تی نکرد یعنی آونه ناخوشیان بینی و به بعد بوله ناخوشی کن و کاریگری کمالاتی اگر سرنج بین دایم امن دالانا گوشه گیرن بله. حزیان زور بته کلبونی خلق نیا و یکی از هرز یعنی گوره کن تو بتای بتی با سرکچان تون دو تیجی سیکسیه که لبران بر کچکان اکرید و بران بر کراکانش اکرید بلان به اندازه کچکان نیا یکی از تون دو تیجی یعنی تر که بران بر یعنی اکرید او تون دو تیجیه که لریجسته و نکرید بلکو پشان یعنی ادرید چون چونی که تی که کسی جگره اخوا من دال فیری جگره خواردن اولی و یا خود فیری نرگله کشان و ایم بس ما کرد ماشون کارکان هندی کن پیان اکن بزور بانده کن پیان اکن ام باندانه نک فیری جگره و نرگله بلکو بداخو فیری ماده کحولی و حتی تاراده کشتنیش یعنی اکن اما کمالک زیانن باستر منال و زیانی تریشی اوی که ام من دالا توشی عقده کی نفسی ابلد لی خواه حزب کم بونی خواه کرد حزب کرد که او منال نیه چون که لجیانی من دالا ناجی و ام عقده نفسی جوای لی که بها کانی بها کسایت یکانی لناو خواه بره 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 اکوشی توا و ام من دالا کارامه یکانی خوی لدست آید نتوانید وکو مندالانی تر کارامه بید هندگ مندال هیا اها یک سلا مندالی و علی بخوا اما مهنه کی هیا هسته که لداتو ببشتگ بهره داره بلا ام بهره که خوی لدست آید بداخو لبروی تنها کار اکا بیرنا کاتو که او لجستی اوات چه بهره یکی تیایا بهره که اکوش رید زیانه کی تر امانه کاریگری کانی بوده ها توش در نکه و زیادتر یا خود که تک او منداله ده بیت دایگ ده بیت باوگ او منداله که اویش پرورده که بچه شوه که کارت کاریگری کانی بوده ها توی منداله که زیادتر
بگمان اما اطمان لسر کسایتی من داله که کسایتی من دالیش اها بواری درونی باری کمالایتی مهنه باری زو زور بوار اگرتو لمنالا که ویلی اکاد ام منالا ایتر تواو منالتی خویل دز ایاد وگوت ما ببا کسی که دکتاتور ای ببا کسی که خوشی لجیان نبینه تنها بو رازی کردنی دلی دایکو باوکی کمالا کارو بارکان بو رازی کردنی دلی باندک کمالا کارکا که لأس خویانی و لسر انجامیشا دایکو باوکو خیزانکان چیان دست اکوید یعن اواتا او مادهی که لو منالا چاوریکن او پاره لأس چاوروانی اوانانیا برتي هلاني أدن ياخد أوتا بشي دوهمي دس يعني أكبت بلام لو كاتي عبنا لك لدسين تشمك كاتي كتوبة بوني أوي من دالك بشي لسرجادة فيري لقريزم هزار درود بو أكن تنها بو أوي باريك يعني بيتي ياخد فيري دزي كردن أبن تولى برامبر أميا باري دس أكوي لمنالا بلام تو كساتي وبها مروفاتي كان لمنالا ياكوشت هشتك النيشتو بو أمنالا يعني لهر دو حالتك يا هر منال ضرر منده لحالتي دزنا كوتني پاره ولا حالتي دز كوتني پاره شا فرزور كات خلقي شكوه توال من اترسم اگر پاره بم يا يرمتي بمزانم بو مندالك بو خويني يا خود اگر نشيه مي وجدانم نامرتاحا بو اقصمانا قل جنان كردوا وابزاني جنان لبازار داول لشوه نقشت يكان دا كاتي اگو مندالانه دبينن هستيانم چونو و چي كيبه بر پرسيار زانن گول خويانه گ جیهانا 200 میلیون مندال کار اکن. تو کاتی که ام آمارانت به علم هست چونه؟ تأکید شده که نخواهد کاتی ببینی یا ببیستی یا روزانه خودمان است لبازار ببینین چنها منال های ایش کات یاد لتو آپرسیت تو توجه بکری پیش نخواهد دسانی بر روی او یا شده که بوی هنی الله ایکرید طبعا جنگ کی وایلی کردو یان رنگ هنی کات فریج بودن هنی خزان هی یعنی فری آوشته بوده منال کی بخاطر سرکار رنگ زور زور پیستی شی بونه ببلام زور بی لدامایی و لهجاریایا طبعا لخوندن دابراون واللهی هستی که زور زور نخوشم هیا حس دکم هم من دالان نمالا و بن اصلاحات بن بسنا برخوندن نقدس شقا مکان دانش کاریم فی بکنو باو کدای کنش بخوان مال اصلاحات بن بس جدی هستی که زور زور نخوشه لما نخوش رو که تو هیچ دستالاتی کنی نتوانی یارمتیم بی چون که من هکو خوم 16 سال خوینم چارنوسم دیار نیا یعنی منی جتوانم بلم که کوت ما تمنی زواج و زواج بکنم. اتوانم منال نخم و اگر نتوانم بخیب بکنم. به جدیش تکی باج نیا. چون که یک لفظ مافکانی منال آواه که پدایستی تایب تکانی بود عبین میکرد که ابجی که گرانه خواندنا. لبر آواه که ام پدایستی آن نیا و لبر آواه که معیشتی آن نیا. ناچار پناه بنبر سرجادو دست کن به ایش کردن لسرجادا. به تأکید اگر مثلا پرم بود عبین بکرد تو پیداییستی کانی روزانه ام بود دبیر بکریه هیچ کسی مجبور نیه بوی آب کات. ولی هستی که زور نخوشه و کوبین روزانه منالی زور کار کن آوا فروشن. بتابتی و منالان که آواره نگهر آواره بگر لولاتی خوشمانه منال ها زور زور ایشکار روزانه ای بینم من لپارک به لبردم حد به چو زنم لشونانه که دکتر ایشیتیا که لشونانه لهمی بینم منال کار که بجدی هستی که زور زور نخوشه. پدوای هو کار سرکی کن چین بو کار کرد. یکم هجاریه هجاریه هنی منالی تر هیا بلین آنی که لدروی کردستان و هاتون بو ایره ببونی جنگ به داگیر کاری به رویان کردو تا ایره رنگ زور بیان بش خوینن هنی کشان بمجبوری لخوندن هاتون تا دروا رنگ هکارکان هر آنه بیت باشه کواتا هم حکومت هم خیزانکان هم ایما کومالگا بگشتی ارکو بر پرسیارتی من برامر او مندالانه چیه؟ تاکید یکم شد دایکو باوک يعني تصور كم أوان بن من على كأننا نرنا دروانة يعني أجر زور زور بيوستي شام بتونا ببنا بري تبروي كم من على كوبا كاربيني بوأوا طبعا حكومتيش يعني بيوستا كايا سايك هبي نهي على ك من على هر تمانية قبلن الأخوار أم تمانو بويني أصلا كاربكات بون من أخوار بانز صال يعني سو من على نشي كيبيني زور بين دصال رنجة كم تريش يعني حكومتيش أبي يا سايكي هبي شتكي هبي بويك أو من على نبقرته نو خزانة كي خويا
بەتەئکید بەرپرسیارەتی دایک و باوک لێرە خود بەرپرسیارەتی ئێمە لەوایە کە منداڵ بخینە بەرخوێندن پێداویستیەکانیان بۆی دابین بکەین بۆ ئەوەی کە پێداویستیەکانی ڕۆژانەیان بۆ دابین بکەین هەتاوکو ناچار نەبن ئیش بکەن باشە کەواتە پێت وایە کراوە ئەمەی کە تۆ ئێڵێ بۆ منە هەستبان بوو بەرپرسیارەتیە کردووە کە منداڵێک لە سەر جادەکار دەکا لە ئێستایان نەخێر نایبینم ئەو شتا چونکە هەر وەک ئەوەی کە ئێستای بینین لەسەر جادەیان منداڵ ئیش دەکات ئەرکی سەرەکیان ئەوەیە کە پێش ئەوەی منداڵ بخەنەوە بیر بکەنەوە چۆن پەروەردەیانەکەن بیر لە داهاتوویان بکەن و بیر بکەنەوە کە پێویستیان چییە و داهاتویان بۆ دابین بکەن باشە کەواتە پێویستەکە چی بکرێت ئێمە بۆ گەڕانەوەی ئەو منداڵانە بۆ ژینگەیەکی ئارام بۆ ئەو ژیانەی کە پێویستەکە منداڵی خۆی تێدا بژیت بەتەئکید ناڵێم ئەوەی کە باسم کرد ئەوەی مافەکانیان بۆ دابین بکرێت چ لە ڕووی خوێندنەوە بێت چ لە ڕووی پێداویستی ڕۆژانەوەیان بێت هەتاو کەس بن ئەو نەقسە نەکەن بە شتێکی تر پڕی بکەنەوە هەڵا بە دەرەجە یەکەوە حکوومەت بەرپرسیارە اینجا تر کەوێتە سەر دایک و باوکەکان هەموویان بێگومان ئەرکی سەرەکی حکوومەت دابینکردنی خوێندن و پێویستی سەرەتایی بۆ ئەم مناڵانە و دابینکردنی هەلی کار بۆ خێزانەکانیان من خۆم مناڵم هەیە تا ئەو شوێنەی کە بتوانم نایەڵە مناڵەکەم بگابەوە بەڵام طبعا حکومەتیش بەرپرسیارە لەگەڵ ما من مناڵەکەم ئەنێرمە مەکتەب بەش سەرەکی فێرکردن و پەروەردەکە لەوێوێ و منیش لە ماڵەوە تەواو کەریم یعنی پێویستە نەک حکوومەت قوتابخانەش دەور ببینێت اینجا خۆمان یعنی هەردوو لابەیەکەوە بەڵام وەکو پێویست نەبووە بەڕای من بە شێوەیەکی گشتی هاوڵاتیان هاوڕا بوون لەسەر ئەوەی کە دژی کارکردنی منداڵانن بە تایبەتی لەو دۆخەی کە ئێستا زۆر زۆر گەرمە من دەمەوێت بەرپرسیارەتی کۆمەلگا باسمان لە خێزان کرد و باسمان لە دەسەڵاتداران و حکومەت کرد بەرپرسیارەتی کۆمەلگا بەرامبەر ئەم منداڵانە چییە بەرپرسیارەتی ئێمە وەک تا کۆمەلگا هۆشیارکردنەوەیە جا چ لەلایەن میدیاوە بێت چ لەلایەن ڕێکخراوەکانەوە بێت چ لەلایەن مامۆستاکانەوە بێت لە کردی پەروەردەیە پێویستە کۆمەلگە هۆشیارکەنەوە لە کارکردنی منداڵان و زیانەکانی یەکێک لە چارەسەرەکان ئەوەیە کە ئێمە کۆمەڵێک دروستکەین ڕێکخراوێک دروستکەین لە ئێستادا وەکو من بزانم بەس ڕێکخراوی منداڵ پارێزی کوردستان هەیە کە بە هاوکاری لەگەڵ قایمقامیەتە کارەکەن بۆ ئەوەی ئەم شتا تا ڕادەیەک نەمێنێت بەڵام بە هیچ جۆرە بڕواناکەم بنەبڕ بکرێت ئەوان هەوڵی بەرچاویان ناوە بوو ئەمە بەڵام هێشتا هەوڵەکانیان بای ئەوە نەبووە کە ئەم کێشەیە چارەسەر بکرێت یەکێکی تر لە چارەسەرەکان ئەوەیە کە بتوانین ئەو منداڵانە کەسانی خێرخواز بتوانن هاوکاری خێزانە هەژارەکان بکەن هاوکاری پەنابەرەکان بکەن یاخود منداڵەکان ئەگەر نەشتوانن هاوکاری خێزانەکانیان بکەن منداڵەکان خەرجی خوێندنیان بۆ دابین بکەن چونکە کاتێک کە منداڵ مەشغوڵ کرا بە خول مەشغوڵ کرا بە قوتابخانە کاتێکی وای نامێنێ بۆ کارکردن و بیر لە کارکردن ناکاتەوە بۆیە ئەبێت منداڵەکان خەرجیان بۆ دابین بکرێت لەلایەن حکوومەتەوە بۆ ئەوەی خەرجی خوێندن بخوێنن من راپۆرتێکم بینی ئەمشەو یعنی سەبارەت بە مافەکانی منداڵ کاتێک کە منداڵێک ئەدوێنی لەسەر جادە قسەت بووە کە یەکسەر پێشێرکردنی مافێکی خۆی ئەڵێت ئەمشەو گوێم لە منداڵێک کرد ئەیوت من بۆیە پارەکۆ ئەکەمەوە بۆ ئەوەی کە باوکم سیارەیەکی هەبێت وتی بۆچی حەزەکەی باوکە سیاری وتی بۆی بمان بە بۆ گەشت و گەڕان ئێمە قەت ناگەڕین ئێمە قەت گەشت ناکەین لە کاتێک ئەمە خۆی مافێکی مناڵە بۆیە ئەرکە لەسەر حکوومەت وە کەسانی خێرخواز بڕە پارەیەک دابین بکەن بۆ ئەم خێزانانەیان ئەگەر ناتوانن بۆ خێزانەکان بتوانن بۆ منداڵەکان دابین بکەن بیانکەنە بەرخوێندن کۆمەڵێک یاخود ئەگەر تۆ ڕێکخراوێکت هەبێت یان ئەگەر خۆت ویژدانین کەسێکی بە ویژدان بی ئەتوانی بڕەپارەیەک مانگانە پاشەکەوت بکەیت و تەنها بە کڕینی هەدەیەک بۆ ئەو منداڵانە مەرز نییە تۆ تەنها خزمەتێکی پارەیان پێ بکەیت جاریوا کاتی هەدەیەکیان بۆ کڕیانی تێزانی چەند دڵیان پێخۆشە بێت چونکە هەدەیەکە بۆ ئەوانە بەڵام پارەکە بۆ دایک و باوکێتی بۆ ئەگەر بتوانین تا ڕادەیەک خواردن یاخود هەدەیەکیان بۆ بێنی باشترەوەک لەوەی کە پارەیان بدرێتێ یەکێکی تریش لە چارەسەرەکان ئەوەیە خێزان بۆ نمونە ئێمە خێزانێکی دەوڵەمەندمان هەیە ئەتوانێت ئەم خێزانە دەوڵەمەندە چۆن چۆنی هاوکاری ئاوارەکان بکات یاخود ئەو منداڵانی کە کار ئەکەن کەیسی دووسێ منداڵ وەربگرێت بچێتە قایمقامیەت ئەمە لە کاتێکات و ئەمە باسەکەی کە دەسەڵاتداران و حکوومەت هەنگاوێک نەنێن و ئەوان یارمەتیدەر نەبن بۆ خێزانانە بەتایبەت بۆ دۆخی پەنابەری بێگومان ئەگەر هاوکار نەبن بەڵام
ئەبێت لە کاتێکا تۆ کەسانی دەوڵەمەندیش بیانەوێت کە کارێکی وا بکەن ئەوانش بێت پرسیارەتی ئەو هەڵگرن بۆ نمونە لەلایەنە یاسایەکەیەوە ئێستا بۆ نمونە خێزانێکی دەوڵەمەند ئەیانەوێت کەیسی منداڵێک بگرنە ئەستۆ و پارەیەک بۆ ئەو خێزانە دابین بکەن ئەبێت تۆ عەقدێکت هەبێت یاسایەک هەبێت بۆ نمونە لە کاتی شکاندنی ئەم یاسایە ئەم ماڵە دووچاری سزا ببنەوە بۆیە ئەبێت حکوومەت و قایمقامیەت بە هاوکاری لەگەڵ ئەم خێزانەیە بتوانن کە کۆمەڵێک کەیس بن بە خێزانە دەوڵەمەندەکان بۆی تا ڕادەیەک ئەم کێشەیە چارەسەر بێت بنەبڕ ناکرێت بەڵام هیوادارم تا ڕادەیەک کێشەکان چارەسەر بێت ئەمە کۆمەڵێک چارەسەر بوو ڕەنگە کۆمەڵێک چارەسەری کێشە بێت بەڵام ئێستا لە بیری منا نەبێت ڕاستەکەی دیەکان خان وەکو دیەکان نووری کارڕاهێنەری پەروەردەیی بووی ئەمڕۆ لە ستۆدیۆ گزنگ ئامادە بووی ژنێکی گەنج بە هەوڵدان و تێکۆشانت هەمووکو مامۆستا لە قوتابخانە زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیوای بەردەوامیتان بە هیوای ئەوەی کە هەموومان پێکەوە وەکو مامۆستایان ڕاگەیاندن هەموو جێگەکان پێکەوە بتوانین کاری باش بکەین لە خزمەت بناڵە هەموو کاتێک باس لەوا کرێت کاتێک جەنگێک دروستە بێت هەمومان ئەفرین و ڕۆژاوای کوردستانمان بیرە کاتێک لەلایەن ئەمریکاوە گڵۆپی سەوز بۆ تورکیا هەڵکرا چۆن منداڵانی ئەفرین منداڵانی ڕۆژاوای کوردستان ڕووبەڕووی چی بوونەوانێ کاتێک داعش هێرشی کردە سەر شنگال و بەشێک لە ڕۆژاوای کوردستان لە سووریا بە شێوێکی گشتی لە بە وڵاتانی تریشدا لە عێراقدا ئەوە ڕووبەڕووی چی بوونەوە مناڵان و هەموو کاتێکیش باز لە ژنان دەکەین بەڵام منداڵانیش بێبەش نین لەوە منداڵێک کە لە بازار بینیمان قسەمان لەگەڵ کردووتمان تۆ چیت بۆ مەکتەب کە تەمەنی نۆ بۆ دە ساڵ بوو وتی نا وتمان بۆ وتی من خەڵکی ئەفرینم کاتێک شەڕی ئەفرین دروست بووێ ئەفرینمان بەجێهێشت و دەستپێک لە کەم پاژیان ئێستا ماڵمان هاتۆتە یەکێک لەم گەڕەکانی نزیکی بازار بەڵام من ناتوانم بخوێنم لەبەرەوەی ئیشەکەم لە کاتێکدا ئەو ئاوی ئەفرۆژێمە ئەومان لێ کڕی تۆزە دوورکەوتینەوە بینیمان پارەی ئاوەکەی یا بە یەکێک لەو کەسانەی کە لە تەنیشتی وەستا بووکە ئەویش عەرەبانەیەکی پێبوو ئەی فرۆش دیار بووم ئەو منداڵەکە ئیشەکە ئەو فرۆشتنە لای کەسێکی تر ئیشەکە ئەوەی ئێمە پێویستەکات پرسیاری لێ بکەینەوەیە ئایا ئەم منداڵەکە خەڵکی ئەفرینە منداڵێکی ترکە خەڵکی ئەمریکایە بەڵام ناڵم کارکردن لە ئەمریکانیە بەڵام ئەمریکا خۆی قبولیەکە منداڵێکی خۆی وابژی بەرپرسان خۆیان قبول یەکەن منداڵێکە خەڵکی ئەم شارەیە لە ناو بازاردا لە بیانی و تا ئێوارە بۆ شێوەیە ژیان کاوە کۆی منداڵەکانی خۆیان ژیان دەکەن دایک و باوکەکانیش وەکو دیەکان خانیش ئاماژەی پێکرد باش پێویستەکە لەوە تێبگەن کە تۆ ئەو مۆبایلە و هەر ئامریکی ئەلکترۆنی دەیدەیت بە منداڵەکەت هەمان ئەو کاراکەیت کە منداڵەکە لەوانەیە بینێریتە بازار چاوکراوە بێ بتوانە گفتوگوێ لەگەڵ خەڵکا بەڵام تۆ منداڵەکە دەخەیتە جیانێکی ترەوە کە ئامادەنیە ڕووبەڕووی ئەم جیهانە بێتەوە بەکۆی گشتی تێکۆشانی مرۆڤەکان بەرپرسیارەتیە لەوەی کە بۆ داهاتوو پێویستەکات چی بکەین و ئەو سیستمەی وا دەکات منداڵەکانمان لەم بارودۆخەدا بژین چییە و پێویستەکە ئێمە لە بەرامبەر ئەوەدا چۆن تێکۆشان بکەین بە شێوەیەکی گشتی لاڤین بەرگەکانی ئێمە بوو ئەمە تەوەری ئەمڕۆی ئێمە بوو تاوەکو یەک شەمەی داهاتوو بە تەوەرێکی تری گرنگەوە لەگەڵ ئەڤین و تەواوی هاوکارانمان و میوانێکی ترداوە دێننەوە لاتان هەر بەختەوەر بن و شاد و سەرکەوتوو شو اريد ده